و مەکە خەف و دەست لە دەست کایمە دەست کەمە مەکە غەفور ئێ. ها. ئەتو غەفور خوا چەند خۆش دێ هەموو جار نارێ من لە پاش نازێک کەس کەم ناوێت. ئەشەدووە. ئا ئەتوم گەلە خۆش دێ بە دنیادا هەموو نادە. سیروان وەڵا منیش تۆم زۆر خۆش دەوێت گەلێک خۆشم دەوێت. بەس ئەتو دەزانم زان بەس ئەتو ئەوەندە مت خۆش نەوێ نابە زای کو بەبێ من تەحەمول ناکەی دوای غەفور لۆ ئەوەندە دەچێ پێش ڕاوەستا. تەحەمول ناکەم نا وەڵا بەبێ تو هیچ تەحەمول ناکەم ئەو ژیانە هیچ مەعنای نییە بەبێ تو بۆ من. دەزانم زان بەس ئەتو بە شەوێ شەوێ پاش ئەوچی بابە نووس تەلەفۆم لۆ بکەی کامیرەم لۆ بکە کامیرەی خۆمان دەکەینەوە ئێ ئەمن تو. ئێ باش کامیرەی دەکەینەوە بەس تو بە من برێ بزان نەزانم لۆ قەناعەتم پێ نایە وەکی دەرێی خۆشم دەی بەدەر. بە قورعانە تو خۆش دەی بەو خودا لە پاش تۆش ئەو گوتمە داک و بابم گوتم دەبی ئیلا بچنە داخوازی. خوا بەڕاست بە داک و بابت تۆ. ئەرێ وەڵا پێیان گوتە گوتم دێن داخوازی ئەزە دێن بەس ئەوە گوتمە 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 بابم گوتم بابە دەبی مارسدزەشی لۆ بکڕی لە بۆ تو. تخوا نا سیروان من ئەو شتانەم نایە بەس خۆت وەرە داوام. خۆشم دێن بە خۆشم دێن ئەمەش ئەو غەفوریش دێنم ئێ با پیاسە چی بکەین با پیاسە چی بکەین لە پاش هەموو شتێک درۆیە. سیروان درم گەرەک خۆشە حەفلەیشم لۆ دەکەی؟ ئەمەش درم گەرەک خۆشە هەموو ڕۆژ ئەو هاوارە ئێ لە خۆمان پیاسەی دەکەین. یەک حەفلەی بکەین یەعنی نییە زۆر خۆش بێ. سبەینێ تو دەعوەت دەکەین لە شوقەکەمان هەیە خزمی ماش ئەوەی غەفوریە لەوێن دەری وەرە عید میلاد دەکەن عید میلادی غەفوری لەوێ گەرە گەرە خۆش. ئێ ئەرێ لە پاش هەموو شتێک درێ. سیروان بای بابی. وی بابە بابی بابە غەفور وەرە وەرە غەفور وەرە کارکە وەرە وەرە ئێرە خا ئیشمان ئەمە ئیشمان هەیە ئیشمان ئێرە خانە دەخێنە وەرە.